بەڵێ کۆسار بەردەوام دەبین یەکێک لە تەوەرەکانی تری ئەمڕۆمان باس لە تای خوێنبەربوون دەکەین کە نەخۆشیەکە یاخود ڤایرۆسەکە لە ڕێگەی ئاژەڵەوە دەگوازرێتەوە بۆ مرۆڤ کە ئەم لە ڕێگەی زیندەوەری بچووکەوە پێی دەگوترێت گەنە دەگوازرێتەوە بۆ مرۆڤ ئەم نەخۆشیە جا لەم چەند ڕۆژانەی دواییدا چەندین حاڵەتی ئەو نەخۆشیە تۆمار کراوە. باس لەوە دەکرێت کە زۆرترین حاڵەت کە تۆمار دەکرێت و ساڵانە لە ئەفریقا یاخود لە وڵاتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەروەها لە ئاسیادا ئەم نەخۆشیە تۆمار دەکرێت بۆ یەکەمین جار کۆسار ئەگەر هەڵە نەبم لە کاتی جەنگی جیهانی دووەمدا لە ساڵانی چلەکاندا پێم وابێ لە ساڵی 1944 دا ئەم نەخۆشیە تۆمار کراوە هەروەها بەپێی ئەو لێکۆڵینەوانەی کە کراوە و باسی لێوە کراوە دەڵێن ئەو کەسانەی کە تووشی ئەم نەخۆشیە دەبن لە سەدا چلی گیان لەدەست دەدەن. جا بۆ ئێمە بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە و وتوێژی زیاتر لەسەر هۆکارەکانی و چارەسەرەکانی و هەروەها چۆن بتوانین خۆمان پارێزی لەو نەخۆشیە لە شاری کۆیەوە دکتۆر تارا جەمال بەڕێوبەری بەڕێوەبەرایەتی تەندروستی کۆیمان لەگەڵە و زانیاری زیاتر لە وەردەگرین سڵاو لێبێ دکتۆر بەیانیت باش با سەرەتا بە گشتی باسێک لەو نەخۆشیە بکەین هەروەها ئەو یەکەمین حاڵەتی کە لە کۆیە تۆمار بکراوە بتانی بۆمان باس بکەی سپاس بۆ تۆ فەرموو. سەرەتا سڵاوتان لێبێت سڵاو لە بینەرانی کوردسات بەڵێ تای خوێنبەربوون نەخۆشیێکی ڤایرۆسیە لە سێ ڕێگەی گواستنەوەی هەیە یەکەمیان ئەگەر زیندەوەرێکی بچوک بە ناوی گەنەیە ئەگەر بە مرۆڤەکە بدات ئەوە ئەو کەسە توش دەبێت ئەگەر بێت و دووەم ڕێگەی گواستنەوە گەر بێت و ئەو زیندەوەرە بچووکە بە ئاژەڵێکەوە بدات پاشان ئەو ئاژەڵەکە توش دەبێت بەو ڤایرۆسە بڵێن لەلایەن کەسێکەوە بخورێت گۆشتەکەی ئیتر ئەو کاتە ئەویش توش دەبێت یان ئەوەتا بەرکەوتنی هەبێت لەگەڵ دەردراوەکانی ئەو ئاژەڵە هەمان ڕێگا توش دەبێت سێم ڕێگاش ئەوەیە کە کەسێکی توش بوو کەسێک کە توش بوو بێت لە ڕێگەی دەردراوەکانی ئەو کەسەوە بڵێن تووشی کەسێکی کە دەبێت ئەگەر contact ی هەبێ لەگەڵی. باشە دکتۆرە یعنی ئەگەر ئەو کەسە گۆشتی و ئاژەڵەش نەخوا کە ئاژەڵێک بێ کە توشبوو بێ بەم نەخۆشیە شیرەکەی بێ یا مەسەلەن ئەو بابەتی تری بێ هەر تووشە بێت ببوورە وەڵی پرسیارەکەم وتم ئەگەر کەسێک گۆشتی ئەو ئاژەڵە نەخوات کە ئاژەڵەکە توشبوو بێ بەو نەخۆشیە ئەو گەنەیە تێیابێ بەڵام شیرەکەی خواردبێ یعنی هەر تووشی نەخۆشی تای خوێنبەربوونە بێ هاوڵاتیەکە کە ئەو شیرەی خواردووە؟ خێر لە ڕێی ئەوە ناگوازرێتەوە. ناگوازرێتەوە یعنی لە ڕێگەوە ترسی نییە بڵێ کە ئەو شیرەکەی بەکارهێنابێت. باشە دکتۆر دەمێ پرسیاری ئەو بکەم کە ئایا نیشانەکانی ئەم نەخۆشیە تەنها لەسەر مرۆڤ دەردەکەوێت یاخود لەسەر ئاژەڵەکە خۆشی دەرەکەوێت ئەم نیشانانە؟ ناوەڵا لەسەر بە هیچ شێوەک لەسەر ئاژەڵەکە بە دیار ناکەوێت ئەوە یەکێکە لە بڵێن خاڵە هەرە خراپەکانی ئەو نەخۆشیە کە ئەو ئاژەڵە هیچ هەست پێ ناکرێت توش بۆیان نا. باشە دکتۆرە ئەو یەکەمین حاڵەتەی لە کۆیە تۆمار کراوە ڕێکاریەکان چین چی گیراوەتە بەر تا چەند هۆشداری دراوەتە هاوڵاتیان بۆ ئەوی بتوانن زیاتر پارێزگاری لە خۆیان بکەن و بتوانن ڕێگە چارەکان دیاری بکەن بۆ هاوڵاتیان بۆی حاڵەتەکە لە بەرزبوونەوەدا نەبێت. بەڵێ سەرەتا لەبەرەوەی شاری کۆیە هاوسنوورە لەگەڵ شاری کەرکک و ئەو شوێنە یەکەم حاڵەتەکان لەوێ سەری هەڵدا ئەمە سەرەتا بە بڵاوکردنەوەی پۆستەر و هۆشیاری لەسەر ئەو نەخۆشیە لە سۆشیال میدیا و لە هەموو بڵێن ڕاگەیاندنەکانی خۆمان هەوڵماندا کە هاوڵاتیان تێبگەیەنین کە ئەو شتە نەخۆشیە و هەیە و پێویستە خۆتی لێ پارێزی و هیچ چارەسەریەکی نییە نە ڤاکسین نە عیلاجی نییە تکایە تەنیا حەل ئەوەیە خۆمان پارێزی و هەروەها محاولەمان کرد کەەوە لە ڕێی بڵێین تیمەکانمانەوە کە بتوانین و تیمەکانی دائیرەی ڤێتەرنەریش کە بتوانین ئەو شوێنانەی کە پێی دەڵێن گەوڕ و شوێنی بڵێن بەخێوکردنی ئاژەڵ هەمووی بڕشێنرێ بۆ ئەوی ئەو گەنەیە لەناو ببێت و هەروەها هەر شتێک بڵێن هەر گیانەوەرە کە ئەو گەنەی پێوە بوو. بڵێین نەهێڵدرێت سەر ببڕدرێت بە هیچ شێوەیەک یان ئەگەر سەریش بڕدرێت ئەوە زۆر زۆر بە وریاییەوە مامەڵەی لەگەڵ بکرێت بۆ ئەوەی بڵێن کەسەکان توش نەبن و هەروەها چەندەها ڤیدیۆ ڕێنماییمان کردن کە وریابن لە کاتی بەکارهێنانی گۆشت خاتوونەکان دەست چێش بکەنە دەستیان و هەروەها هەموو ئەوانەی کە بڵێین ئاژەڵ بێخێو دەکەن یان ئاژەڵ سەردەبڕن پێویستە کەوا جلوبەرگێکی داخراو لەبەرکەن بۆی ئەو گەنەیە نەتوانێت بیانگاتێ یان ئەو بڵین ئاژەڵانی کە سەری دەبڕن دەردراوەکانی جا خوێن گۆشت هەر شتێکە بەرپێستی ئەو کەسانە نەکەوێت هەتاوەکو گۆشتەکە دەکوڵێندرێت. بەڵێ دکتۆر دەمێ پرسیاری ئەوە بکەم کە یەکێک لە حاڵەتەکان کە بینیمان لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا ئەوە بوو کە قەسابێک بوو تووشی ئەم نەخۆشیە بوو بوو ئایا لە کاتی سربڕینی ئەم ئاژەڵەدا ئەو خوێنی کە بەر ئەو کەسە دەکە یاخود ئەو کەسی سەری دەبڕێت ئەگەری ئەوە هەیە کە بتوانێت تووشی ئەم نەخۆشیە ببێت؟ سەرەتا با من ئەوەی ڕاست بکەمەوە ئەو کەسە قەساب نییە ئەو کەسە تەنیا مامەڵەی مامەڵی بە ئاژەڵەوە کردووە ئاژەڵ کرد بەڵێ بەڵێ مامەڵەی پێوە دەکا و ئەو ئەو کەسە سەردانی مەدانەکان دەکا مەدانی ئاژەڵ فرۆشتن احتمال هەیە لەوانەوە ینی پێی هەڵگەرابێت و توش بوو بێت وەکو ئەوەش بڵین پرسیارەکەی تریش خوێن بەڵێ خوێن تەبان ئەگەر خوێنی ئەو ئاژەڵت بەر بکەوێ بەر پێست و ئەوانە ئەوە توش دەبی. باشە دکتۆرە باست لەوە کرد کە ئەم نەخۆشیە هیچ ڤاکسینێکی نییە کەواتە ئەو یەکەمین حاڵەتی کە تۆمار کراوە براوەتە نەخۆشخانە؟ بەڵێ بەڵێ ئێستا لە کەواتە چی بۆ نەخۆشخانەیە دەکرێت و لە چار نەخۆشخانە بۆی بتوانرێت حاڵەتەکەی زیاتر بەرەو بەرزبوونەوە نەبڕە یاخود بڵین بارودۆخی تەندروستی زیاتر خراپ نەبێت؟ ئێمە چەند چارەسەریەکی پاڵپشتمان هەیە تەنیا بۆ ئەوەی حاڵەتەکەی بڵین ئەو کەسە بتوانێ بڵین تەحملی بکە یعنی ئەوەندە وەزعی شڕ نەبێت بۆ نمونە وای لێ بکەین کە تایەکەی داببەزێت ئەمە چارەسەری مەسەرەن ئەوەی پێدەدەین کە تایەکەی داببەزێت و هەروەها بۆ نمونە ئەگەر ئەو کەسە دەڕشێتەوە زۆر دەڕشێتەوە یان دوور لە بینەران لە ئێوە لەوانەیە تووشی باشە دکتۆرە نەخۆشی کۆرۆنا یەکێک بوو لەو نەخۆشیانی کە کاریگەری زۆری هەبوو لەسەر بەتەمەنەکان ئەوانەی کە مەناکە بەربوو ڕوودەدات پێویستە چارەسەری پلێتلێتی باشە دکتۆرە نەخۆشی کۆرۆنا لە چەند ساڵی ڕابردوودا کاریگەریکی زۆری هەبوو لەسەر بەتەمەنەکان یاخود ئەوانی کە مەناعەی لەشیان دابەزو یاخود خۆیان نەخۆشی درێژخایەنیان لەگەڵدایە ئایا ئەم نەخۆشیەش بە هەمان شێوەیە ئەم نەخۆشیەش بە هەمان شێوە کاریگەری دەبێت لەسەر ئەو کەسانی کە بەتەمەنن؟ خۆی ئەو بڵێن نەخۆشیە بەڵێ ئەگەر بێت و خۆی هەموو کەسێک هەموو کەسێک لە کۆمەڵگا زیاتر ئەوانش کە مامەڵە دەکەن لەگەڵ ئەو گۆشت لەگەڵ ئەو گۆشتەدا و لەگەڵ ئاژەڵەکە هەمووی ئەوەیە کەوا بڵێن ڕیسکی ئەوەی هەیە توش ببێت و هەروەها بەپی نیشانەکەش بۆ نمونە ئەو کەسە نەخۆشیی هەبێت بڵین بەڵێ بەڵێ دکتۆرە دیارە دکتۆرە لەگەڵمانە نەماوە جارێ تاکو دکتۆرە ئەگەر ئامادە بێتەوە دکتۆرە لەگەڵیا بەردەوامە بین لەبەرەوەی کە بەڕاستی نەخۆشی تای خوێنبەربوون سانا ئێستا لە عێراقیش و لە هەرێمی کوردستانیشە بە یەکێک لە نەخۆشیە کوشندەکان دانرێ بۆ پێی کە لە چەندین شوێن و پارێزگای عێراقا ئەم نەخۆشیە تۆمار کراوە تای پەتای خوێنبەربوونە تۆمار کراوەوە هەموو کەسێک و هەموو ئەو لایەنانەی کە مختصن لە بوارەکە بە تایبەت شارەزایانی بواری تەندروستی شارەزایانی بواری خۆپارێزی باز لەواکەن کە ئەبێ زۆر زۆر خۆمان پارێزین لە بەکارهێنانی گۆشتی ئاژەڵ یاخود گۆشتی سوور کە هەیە لەبەروی ئەم نەخۆشیە لە ڕێگەی گۆشتی سوور و لە ڕێگەی ئاژەڵەوە. تووشی مرۆڤ ئەبێت ئەویش بەچیە بە خواردنەکەیەتی ڕەنگە پزیشکەکان یاخود شارەزایان باز لەوە ئەکەن کە ئەو گۆشتەی کای کڕیە بێ بزانین لە کوێیە کڕی بەڕاستی لە چ شوێنێکی ئەکڕی کە دڵنیا بیت لەوەی کە گۆشتێکی پاک و ساخ و سەلیمە و ئەو شێوازی لێنانەکەی چەندێک بکوڵێت و ئەمانە جا دکتۆرا گەر ئێسە گوێی لە دەنگمان بێت و ئامادە بێت هاتبێتەوە سەرخەت دکتۆرا ئەمێ پرسیاری ئەوە بکەم وەکو لایەنی ئیداری و کارگێڕی ئیجرائاتان چییە بێ بەرامبەر ئەو کەسانەی کە ئەم ئاژەڵانە سەرەبڕن و ئەم گۆشتانە ئەفرۆشن لە قەسابخانەکانە یعنی ڕەنگە هەنگاوی یەکەم ئەوە بێ کە ئێوە بتوانین کۆنتترۆلی ئاژەڵەکان بکەن دواوە کۆنتترۆلی ئەو شوێنانە بکەن کە ئەم گۆشتانەی لێ ئەفرۆشە جا ئیجرائاتەکان و ئەو ڕێکارە یاسایی و قانونی و ئیداریانە چین کە ئێوە بەرامبەریانە گرنە بەر؟ یەکەم شت وەکو دایری بەیتەڕی کۆیە بۆ یەک ڕۆژ ئەوەکەی داخست بڵێن گۆشت کوشتارگەی کۆیەمان داخست و هەمویان تاقیم کرد ڕێکوپێک و ئەگەر دواتریش کوشتارگەکەیان کردەوە و بەڵام لە ژێر ڕێوشوێنەکی توندی خۆپارێزی یعنی هەر ئاژەڵێک کە دێ لەوێ سەر بڕێ پێویستە کەوا بە تەواوی لیژنەی پزیشکی ڤێتەرنەری کەشفی بکات بە تەواوی ڕای لەسەر بدە ئینجا سەر بڕێ و هەروەها هەموو ئەو گۆشت فرۆشانەی کە لەوێنە دەبێ بە تەواوی جلکوبەرگی باشە دکتۆر یعنی ڕێگەیەک نییە ئێوە بیگرنە بەر کە پێشەوەی ئاژەڵەکە بچێت بۆ کوشتارگا بیبەن بۆ کوشتارگا لەوێ ئێوە عیلاجی ئەم ئاژەڵە بکەن یاخود کۆنتترۆلی ئەم ئاژەڵە بکەن ڕەنگە ئاژەڵێکە لە شوێنێکی دەرەوەی کۆیەوە یەت و ئەیبەن بۆ کوشتارگەی کۆیە ئەم نەخۆشی هەبێت لە ڕێگەیەوە ئاژەڵەکانی تریش توش ببن یعنی لە بازگەکانە ئەو بازگانەی کە داخڵی شاری کۆیابی هیچ تیمێکتان هەیە لەو ناوەیە کە بتوانە چاودێری ئەم بارودۆخە بکات؟ سەرەتا بازگەکانی کۆیە هەمووی داخراون باشە نایەڵین نە گۆشت بێتە ناو شاری کۆیە نە بڕواتە دەرێ نە گۆشت نە ئاژەڵ باشە بەڵام یەکێک لە کێشەکانی ئەو نەخۆشی ئەوەیە کە ئەو ئاژەڵە هیچ پێوەی دیار نییە تەنیا ئەگەر گەنەکە ببینی بەسەریەوە ئینجا هەست دەکەی کە ئەوە یعنی ئەو نەخۆشیە گرتووە دەنا هیچ هیچ هیچی پێوەی دیار نییە یعنی هیچ یەکێکە لە کێشە هیچ نیشانەیەکی تەندروستی تیا دەرناکەوێت لە ئاژەڵەکەیە کە ئەمە نەخۆش بێت باش دکتۆر ئەو ڕێکارانی کە باست کرد کەوت تاقیم و دەرمان ڕێژی کوشتارگەکەتان کردو ئەمە بۆ لە وەرگاکانیش بۆیان نەبێ یعنی ئەتوانن لە وەرگاکان یاخود خاوەنی ئەو لە وەرگانە بتوانن ئێوە ڕێنماییان بەنێ و لە لە وەرگاکی خۆیانە ئەم کارە بکەن ئەم ڕێ ئەم تاقیم و بابەتانە ئەنجام بن بۆ ئاژەڵەکان دوور بن لە نەخۆشی بەڵێ ئەمە هەموو بڵێن سەرەتای مانگی سێک هەموو ساڵێک و هەروەها دوو مانگی هەشت و نۆ ئێمە هەڵمەتمان هەیە هەڵمەتی ڕشاندنمان هەیە کە بەڕێوەری بڵێن بەڕێبەرایەتی پاراستنی تەندروستی هەڵدەستێت بەڵام ئەو ساڵ ئەوە بووکەوە بڵێن موافقە نەکراوە و نەمانتوانی ئەو لە دارایە موافقە نەکراوە کە نەمانتوانی ئەو هەڵمەتە بکەین بەڵام خۆشبەختانە ڤێتێرنەری کۆیە پێی هەستاوە زۆربەی ئەو ئیشەی کردووە و بەڵێ هەموو ئەو شوێنانەی هەر شوێنێک لە دەوروبەری کۆیش بێت لە ناو کۆیش بێت ئەوە کە ئاژەڵی لێ بەخێو دەکرێت بۆی هەیە دەتوانێت بانگی تیمەکان بکات و شوێنەکەی بۆ بڕشێن بۆی ئەو گەنەیە لەناو ببرێت. بەڵێ دکتۆرە تخوا بێ زەحمەت ئەو ڕوونکردنەوەیش بدەم سەبارەت بەوانەی کە لە دەرەوەی کوشتارگە بڵین ئاژەڵ سەر دەبڕن کە ئەوەی نایاساییە ئەوە دوێنێ لە قایمقامێتی قەزای کۆیە قەرار بە هەر کەسێک بە نا قانونی لە شوێنێکی دەرەوەی کوشتارگە ئاژەڵ سەر ببڕێت ئەوە سزایەکی توندی دەدرێت و بڵین گۆشتەکەی لێ دەدێنرێ و غەرامە دەکرێت ئەوە بڵین ئیجرائاتی تەواو لەسەوەی دەکرێت ئەوە زۆر زۆر بەلامانەوە گرنگە کۆنترۆڵی ئەو شتەی بکەین. بەڵێ دکتۆرە بێگومان ئەمە یەکێک بۆ لە ڕێکاریەکانی بۆ ئەوی بتوانرێ ئەم نەخۆشیە کۆنتترۆل بکرێت و زیاتر پەرە نەسێنێ ئەی سەبارەت بەو کەسەی بۆ نمونە ئێستا حاڵەتێک تۆمار کراوە لە کۆیە ئایا ئەم نەخۆشە جیا دەکرێتەوە لە نەخۆشەکانی تر ئایا گومانی ئەوە دەکرێت کە ئەم نەخۆشیە یاخود ئەم ڤایرۆسە لە کەسێکەوە بۆ کەسێکی تر بگوازێتەوە جا لە ڕێگەی هەناسەوە بێت جا لە ڕێگەی بەکارهێنانی کەلوپەلەکانیەوە بێت بتوانرێت یاخود لە ڕێگەی تەوقە و بەرکەوتنەوە بێت ئەم ڤایرۆسە بگوازرێتەوە؟ بەڵێ سەرەتا ئەو نەخۆشانە گەر توشبوونە بە نەخۆشی گوازراوە دەبێت لە شوێنێکی عەزل لە شوێنێک جیاکرێتەوە چارەسەریان بۆ بکرێت ئەمە بڵێن ڕەوانەی هەولێرمان کردووە لەوێ چارەسەر دەکرێت و وەکو هەناسە ینی الحەمدلله ئەو نەخۆشی ئاوهانیە بە هەناسە بگوازرێتەوە وەکو کۆرۆنا ئەوانە ئەوە یەکێکە لە خاڵە باشەکان و تەنیا بە بەرکەوتن ویان بەرکەوتن بە دەردراوی ئەو کەسە توش دەبی بەڵێەوە یەکەکە لە ڕێکانی گواستنەوەی ئەو نەخۆشیە کە بەر دەردراو یان ماچکردن بێ ئیتر هەر دەردراوەچی ئەو شخصی بێ خوێنە یا هەر شتەکە ئەوە لیک ئەوانە هەمووی دەیگوازنەوە بەڵێ. باشە دکتۆرە نیشانەکانی دوای چەندێک دەردەکەوێت لەو کەسەدا؟ خۆی ئەوە بڵین پێدەڵێن پێ دەڵێن ئەوەی کەوتن یعنی ماوەی کەوتن بە کوردی وابزانم ئەو ڤایرۆسە یعنی تقریبا تا حەوت ڕۆژ هەتا حەوت ڕۆژ دەخایەنێ اینجا دواتر نیشانەکانی لێ بەدیار دەدا. باش دکتۆر لەگەڵ وەزارەتەکانی کە پەیوەستن بە هاوردە و هەناردەی ئاژەڵ بۆ هەرێمی کوردستان کە لە ڕێگەی ئەو وەزارەتانەوە ئەو ئاژەڵانەیەنە ناو هەرێمی کوردستانەوە هیچ تیمێکتان دروست کردووە کە بتوانن لە سنوورەکەی خۆشتان نابێ هیچ نەبێ بتوانن زیاتر کۆنتترۆڵی بارودۆخەکە بکەن؟ بەڵێ بەڵێ وەزارەتی ناوخۆیانی بڵێین دەتوان بڵێین ئاسایش و ئەوانە باشە لە کۆیە ئەوە لەسەر ئاستی بڵێین شارە شاری خۆمان ئەوان لە بازگەکان کۆنتترۆلی دەکەن و هەروە هەر شوێنە کەتیمەکان بڵین خەبەر بدەن کە ئەوە سەر بڕینی یاسایی لێ دەچن و هەروەها هەر کەسێکەوە گۆشتێک بفرۆشێک کە مۆری پێوە نەبێت ئەوە نەفسی شت باش یعنی دکتۆر تۆ لێرەوە ئەو دڵنیاییە ئەی بە هاوڵاتیان هەر گۆشتێک کە مۆری ڤێرتەرنەری و تەندروستی پێوە بوو ئەو گۆشتە سەلامەت و بێترس بیخۆن؟ تەمەشایکە ئەوە شتێک هەیە لێرەدا ئەمە بڵێن هەتا ڤێتەرنەریش ناتوانێ بڵێ ئەو گۆشتە توش بووە ینی یەک لە کارەساتەکانی ئەو نەخۆشی ئەوەیە گۆشتی توش بوو توش نەبوو لێک ناکرێتەوە بە هیچ شێوەیەک لێک جیا ناکرێتەوە ئیتر ئەمە کە وەکو سەلامەتی دڵنیایی دەدەینێ کە ئەوە ئەو گۆشتە لە سەربڕخانەی بەبێ ئەوەی هیچ گەنەیەک شتێکی پێوە بوو بێ سەربڕدراوە بە سەلامەتی و ڕێکپێکی بەڵام ئیتر دوای ئەوە بەکارهێنەریش دەبێ ئەو فرۆشیار و بەکارهێنەریش هەردووچیان دەبێ خۆپارێزی بەکاربێنن دەستچێشیە دەستکەن و هەر دەردراوەشی ئەو شتی بەرپێستیان نەکرێت تا دەیکوڵێنن بە لەوانەیە توش بووبی لەوانەش توش نەبووبی. دکتۆرە باست لەوە کرد کە مەرج نییە ئەو گۆشتەی کە مۆری پێوە بێت ئامادە بێ بۆ خواردن و تەندروست بێت. کەواتە چۆن مۆر دەدرێت لەو گۆشتانی کە ئێستا هەیە لە بازارەکاندا دەفرۆشرێ و لە کاتێکدا کە هیچ نیشانێک لەسەر ئەم ئاژەڵە دەرناکەوێت ئەمە ئایا بە چ فلتەرێکدا دەڕات و دەخرێتە بازارەوە؟ فلتەرەکە بەس دیتنە ینی ئەگەر بێت و ئەو ئاژەڵە هیچ گەنەی پێوە نەبێت ئەوە تەواوە ینی هیچ کێشەی نییە بەڵام ئەتۆ نازانی کە ئەو نەخۆش ئەو ئاژەڵە توش بووە یان نا ینی لێرەیە کێشەکەی نازانم لێم تێدەگەن یان نا یعنی تۆ کە ئەو نەخۆشیە دەگوازرێتەوە بۆ ئەو ئاژەڵە و ئەو ئاژەڵەش دەبێتە هەڵگر و کەسی کەش توش دەکا بەڵام هیچ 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 پێوەی دیار نییە باشە بۆیە بڵین بە پشکنینە سەرەتایەکاندا دەڕوا و هیچ کێشەی نیە و مۆریشی لێدرێ بەڵام هەر دەبێ هاوڵاتی و بەکارهێنەر و فرۆشیار دەبێ ئاگای لە خۆی بێت و خۆپارێزی بکا. بەخوا دکتۆر بەپێی قسەکانت بێ تەنیا خۆپارێزیەک ئەوەیە کە ئەبێ هاوڵاتی خۆی ئاگای لە خۆی بێت و ئەو گۆشتە کە بەکارێنی یان نەیخوا ئەم ماوەیە یا ئیتر بە نوعێک لە نوعەکان چاوی خۆی لێ هاڵێ خۆتی لێ خافڵ کەیت و بەدزیەوە گۆشتەکە بخۆی بۆی توش نەبی دکتۆر ئەم نەخۆشیە مێژوەکەی زۆر کۆنەوە دەمێکە هەیە ئەجا ئەمێ بزانم یعنی هۆکارەکەی چی وا ئێستا سەر لە نوێ ئەمە دەستی پێکردوێتەوە سەری هەڵداوەتەوە ئەمە جۆرەکەی گۆڕاوە ڤایرۆسەکە بەقوەتر بووە هۆکارەکەی چی بوو یعنی دکتۆرە؟ سەرەتا دەمەوێ ئەوەت پێ بڵێم یعنی باشترین خۆپارێزی ئەوەیە دەست چێژە دەست پێی و گۆشتەکە بکڵێنی ئیتر ڤایرۆسەکە بەو کوڵاندنە دەمرێت. تخوا پێشەوەی جوابی پرسیارەکەی ترم بەیتەوە دکتۆر بە کوڵاوی باشە بیخۆ یا بە سوورۆکراوی یا بە برژاوی؟ کوڵاوی. هەرسێکی خۆشە هەرسێکی خۆشە. وەڵاهی ئەمە زیاتر سەلامەتەکەی هەڵدەبژێرین بۆ ئەو ماوەیە. کوڵاوەکە باشترە. باش باشە ڕێژەکەی دەربارەی ئەوەی بۆچی هەر با ئەوەش پرسم چەند بکوڵێ باشە دکتۆر ینی ئەوەشمان پێ بڵێ کوڵانی ئاسایی ئێمە چۆن دەیکوڵێنین هەر ئاوا تاو دەست خۆش باشە فەرموو سەبارەت بە ئەوەی بۆچی لەو فترەی بیزات یعنی فترەکەی کە بڵین ئەو کاتانە سەر هەڵدەداتەوە ئەوەیە کەەوە ئەمن بڵێن بەبێی ئامار و شتەکان یعنی لێکۆڵینەوەکانی خۆمان سیر دەکەین کە نزیک دەبینەوە لە جەژنی قوربان بڵین ئاژەڵدارەکان ئاژەڵەکان بە بڵین بە بڕێکی زۆرەوە هروژم دەکا بۆ ناو شارەکانە ها نزیک دەبنەوە بۆ ئەوەی قوربانی بکەن ئیتر لەوانەیە ئەو کاتە ئەو بڵێن گەنێش لە مەسەرەن لەگەڵ ئەو ئاژەڵانە بێتە وردە وردە نزیک بێتەوە لە ناو شارەکان بێتە ئەو گەورانی کە نزیک لە شارەکانن و خۆشی ئەو شوێنە ئەگەر بێت و مەسەلەن بۆ نمونە ئاژەڵی زۆر تێکرابێت شێدار و گەرمە ئەوە شوێنی گەشەکردنی ئەو گەنەیە ئیتر لەوانەیە ئەوە هۆیەکە بێت یعنی ئەو شتەی کە سەرهەڵدەداتەوە ئەو کاتانە. باشە دکتۆر من کەمێک شتم لەسەر ئەم نەخۆشی خوێندەوە کە لە وڵاتە هەژارنشینەکاندا زیاترە بۆ نمونە لە ئەفریقا هۆکاری چییە کە ئەم نەخۆشیە لە وڵاتە هەژارنشینەکاندا هەیە و و کاتی بەرنامەمان کەمێکە دکتۆر دەمێ پرسیارێ بکەم ئایا بارودۆخی ئەو کەسەش چۆنە کە یەکەمین حاڵەتە لە کۆیە تۆمار کراوە؟ بەڵێ سەرەتا بۆچی لە نشی هەژار نشینەکان لەبەروەی کەوا لەوانەیە ئەو شوێنانە طبعا مثلەن کە ئاژەڵەکان بڵێن ئەوە دەکەن شوێنە گەرم و شێدارن کە ئەوە شوێنی گەورەبوونی ئەو گەنەیە ئەوە ئەو و هەروەها لەوانەشە بڵێن ئەو شوێنانە طبعا ڕشاندن و خایانکردنەوەیان نەبێت ئەوەش هەر هەمان هۆکارە بۆ ئەو شتەی و سەبارەت بە بڵێن وەزعی ئەو نەخۆشە الحەمدلله زۆر باشە چارەسەری تەواوی بۆ دەکرێت کێشەی ئێستا بە تەواوی کێشەی گەوری بۆ دروست نەبووە. بەڵێ سپاس بۆ تۆ سپاس بۆ دکتۆر تارا جەمال بەڕێوبەری بەڕێوەبەرایەتی تەندروستی کۆیە کە لە شاری کۆیەوە لەگەڵمانە بوو.